ئەمە دیمەنی هاتنی سوپای تورکیایە بۆ نێو گوندی بەرمیزەی دەڤەری برادۆست لە قەزای سۆران. لێرە بە ئاگەداری بەرپرسانی ناوچەکە سوپای تورکیا بە چەکی قوڕسەوە هاتوونەتە نێو گوند و بەربانگیان لەگەڵ هاوڵاتیان کردۆتەوە. زیاتر لە 27 کیلۆمەتر هاتۆتە نێو خاکی هەرێمی کوردستان. دوێنێ هەر بە ئاشکرا دابەزیتە ناو گوندی کانیەڕەش ناسراو بە بەرمیزە، لەوێشەوە بەداخەوە بۆ نانی ئێوارە دەعوەت کراون. بە ئاگاداری دەسەڵاتدارانی حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا بێدەنگن، تا ئێستا نەیانتوانیوە یەک بەیاننامە دژی هاتنی سوپای داگیرکەری تورکیا دەربکەن. هاوڵاتیان و ڕەوەندانی برادۆست نیگەرانن لەم دۆخە سەربازیەی لە ناوچەکە هەیە و بەهۆی تۆپباران و بۆردومان و بوونی ئاڵۆزی سەربازی لە ناوچەکە کار و کەسابەتیان پەکی کەوتووە و داواکارن لە حکومەتی هەرێم ڕێگەچارەیەک بۆ ئەم دۆخە دابنێن و چیتر هاوڵاتیان نەبنە قوربانی. خۆ ژیان نەما وەڵا ژیان نەما لێرە. بەسندق نە عەردن هەرش نە عەردن قوەکە نە عاسمانش هەرش هێشیت ئەتو ڕۆژە هەت شەوێ تا سمیانی والله سندق شەوای تا سمیانی والله لە بە لە بەدەنگا تیارەی والله خەوتنی ناکەوی. بە قورعان وەعزێ مە خرابە زۆر وەعزێ ما ما وەعزێ مە ئال عانەمە ناتوانن لێر یەک ژێر هەر بچی ناو خارک زۆر هەیە ها شەڕە لەسەرەوە بێم ئەکە ئال عانە بچینەوێ دێ ترە کە جۆم کە قەمی ڕاناو داست و پێ بکەین. ئیزا مامە چاوێ لە حکومەتێ کە حکومەت حیلا دەچێنە کەو خارکە پە بێ خودانی همە ژێر هەرەچی دێ زەرەرێکە ڕاستی. ئارێ وەڵا ئەڵعەنا مار لە کویستانە پە خۆ لێرێ نێ مە ڕۆژێ جارەکێ دێچینە ناوێ تارە دەهێژن هەنوێرن مە ڕب دۆشن شەوان دێ هەرێن مە ڕب پەجهێرن تارەش بەردەوام قەسفا ترکی شەڕە تەگە پەکا لە ناو ڕەوەندە. تیمی پەیام ویستی لە نزیکەوە هاتنی سوپای تورکیا بۆ گوندی بەرمیزە لە دەڤەری برادۆست ڕووماڵ بکات، بەڵام لە بازگەی ئاسایشی ناحیەی سیدەکان ڕێگری لە تیمی پەیام کرا بۆ ڕووماڵکردن. بەهۆی بۆردومان و تۆپبارانی بەردەوامی تورکیا لە ناوچەکە زەرەر و زیانی زۆر بەر هاوڵاتیان کەوتووە و زۆر جاریش بەهۆی بۆردومانی تورکیاوە هاوڵاتیانی بەشێک لە گوندەکان ئاوارە دەبن. سوپای تورکیا لە ئێستادا زیاتر لە 20 کیلۆمەتر لە نێو خاکی هەرێمی کوردستان چالاکیی سەربازی ئەنجام دەدات. ئەمە لە کاتێکدایە کەوا هەردوو حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق بێدەنگن لەم چالاکییە سەربازییانەی وڵاتی تورکیا. ئەمەش وای کردووە کەوا زیاتر ترس و دڵەڕاوکێ لایەن هاوڵاتیانی ناوچەکە دروست ببێت و بەردەوام لە ترس و دڵەڕاوکێدا بن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.